بەوەی زۆری ڕژەی بارانبارین ئەم ساڵ مەترسی لە ناوچوودی بەشێک لە بەرووبوومی جووتیاران دروست بووە. شارەزایەکی بواری کشتوکاڵی ڕایدەگەێنێت بەهۆی ئەو ڕژە زۆرەی باران کە باریوە. کاریگەری خراپی لەسەر بەشێک لە بەرووبوومی جووتیاران دروست کردووە بە تایبەت گەنم. ڕژەی بارانبارین ئەگەر ڕێژەیەک بگاتەم حەدە کە بە بەردەوامی باران بێت، بە بەردەوامی ئاسمان هەور بێت، وا کاکە ڕوەک پێویستی بەخۆرە، چەندە پێویستی بە ئاوە، ئەو نش پێویستی بەخۆرە، ئەو نست پێویستی بە ئۆکسیژینە. ئەگەر ئێمە زەویەکان وشک نەبنەوە بە تەئکید ڕووەکان ناتوانن هەوا هەڵمژن، چونکە ئێمەزانین ڕووەک زۆربەی ڕووەکەکان لە ڕێی ڕێگەوە هەوا هەڵمژن. ئەگەر زەویەکە بەردەوام پڕ بێت لە ئاو کەواتە هەوا هەڵمژینیان خراپەوە، تا هەمومانە بینین کە گەرمی ئیمساڵ زۆر زۆر بێهێزە، لاوازە، زەردە، ئەبێت عرضەکە وشک بێت و تاوان بتوان بە چاکی هەوا هەڵمژن، کەواتە نەتوان ئەم ئۆکسیژین وەربگرن، گەرمەکە زەر دەبێت لەم سەرەوە گەشەیەکی خراپەکەن. لەو سەریشەوە لە کاتی ئەوە کە گوڵە گەنمەکەیەتە دەرەوە بگوڵەکە بە تەئکید ئەگەر بەم ڕێژە بڕات و هەر خۆش نەکات و عرضەکە بەردەوام تەڕ بێ ئەکرێت گەنمەکان پووچ بن، گوڵ بکات، بەڵام گوڵەکان پووچ ئەبن و ناو پڕ ناکاتەوە. لە ماوەی چەندین ساڵی ڕابردوودا یەندەم ساڵ باران نەباریوە، ئەوەش وای کردووە بەشێک لە بەرەمی جووتیاران بۆی زۆری ئاوەوە زیانیان بەربکەوێت. بەوتەی شارەزایانی بواری کشتوکاڵیش هیچ ڕێگە چارەیەک نییە بۆ پاراستنی بەرووبوومەکانیان، تەنە ئەوە نەبێت چاودێری بەرووبوومەکانیان بن. ئومێد ئەحمەد وەک شارەزای بواری کشتوکاڵی ڕێنمایی و هۆشیاری ئاڕاستەی جووتیاران دەکات و لەم حاڵەتەدا پێویستە جووتیاران و خاوەن بەرووبوومەکان چ ڕێگەیەک بگرنە بەر بۆ پاراستن و ڕێگر بن لە فەوتان و لە ناوچوونی بەرووبوومەکانیان. ئاگداری کشتوکاڵەکەی بێت ئەو نەخۆشیە فطریانە ئەگەر دەرکەوتن بە خێرای چارەسەریان بکە و دەرمانیان بکە. یگینە بۆ ئاوەکە هیچ دەسەڵاتێکمانی ئێمە ناتوانین خۆم هەموو دەشی شارە زورە بە چواردەوەرە بەزلی بۆ بکەین و ئاوە زیادەکەی دەرکەین. لە قودرەتی توانای مرۆڤانیە ئەو هەموو ئاوە زیادە دەرگاکەواتە بێ لەو ڕێژی ئاوە زۆرەکە هیچ چاوەڕی کەرەمی خوا بکەین، بەڵام لەوی ترا لە نەخۆشیە فطریەکانە بەهۆی ئەم جەوە دروستە بێت ئەبێ ئاگادار بین کەی نەخۆشەکان دەرکە و دەرمان بکەین. پێشوەختە دەرمانکردن هیچ ئیسپادەیەکی نیە تا نەخۆشەکە دەرنەکەوێت. بە تەئکید ماوەیەکی زۆر بەم شێوە ئاو لە بنیا بمێنێتەوە ئەو باخانەی لە دەشی شارە زوریان لە تەختایەکان کە ئاو دایپۆشن، بە تەئکید هەموویان لە ناوەچن. بەپێی زانیاریەکانی فەرماگەی کەشناسی هەڵەبجا لە سنووری پارێزگاکە ڕێژەی بارانبارینی ئەمساڵ 908 ملیم باران باریوە و ئەماش جیاواز لە ساڵی ڕابردوو چەندین هێندەیە. ساڵانەش لە سنوورەکە ژمارەیەکی زۆر جووتیار بە کشتوکاڵکردن و چاندنی بەرەمی گەرم و جۆ سەرقاڵ دەبن و بەوتەی شارەزایانی بواری کشتوکاڵیش لاگەری بارینی بارانی زیاتر زیان بەر بەرەم و جۆرەکانی دیکەی بەرەمە کشتوکاڵەکان دەگەیەنێت بە تایبەت گەنم و جۆ. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.